قوتابیانی دوانزەی ئامادەیی لە سلێمانی بەردەوامن لەسەر داواکردنی کەمکردنەوەی پرۆگرامی خوێندن و جارێکی دیکە بەردەم بەڕێوەبەرایەتی گشتی پەروەردەی سلێمانیان کردەوە سەکۆی ناڕەزایەتیەکانیان، ئەوان باس لەوە دەکەن پێویستە وەزارەتی پەروەردە گوێ لە داواکارییەکانیان بگرێت. داواکاریمان ئەوەیە کە ئەمساڵ مەنەج کورت کرێتەوانێ بە ڕێژەیەک ناکە وەکو ساڵانی پێشوو، ساڵی پار ئەوە بوو بە بۆنەی کۆرۆنا و ئەوانەوانێ مەنەجەکە زۆر کەم کرایەوانێ، ئێمە ئەمساڵ ئەوەمان ناوێت چونکە لەگەڵ ڕادەی درێژی دەوامەوە کە لە کاتی خۆیان دەستمان کردووە بە دەوامە بە بۆنەی بارودۆخی کەشوهەواشەوانێ کە ئەو ماوەیە تێکچوو 10 ڕۆژی تریان بۆ درێژ کردووینەتەوانێ چونکە وەزاری لە 1/6 چووە 13/6 بەڵام کێشەکە ئەوەیە لە سەر ڕای ئەو درێژکردنەوەی کاتەش ئێمە توانای تەواوکردنی مەنەجمان نییە. هاتوین گربوینەتەوە لەبەرەی مافەکانی خۆمان وەربگرین ئێستا هەنێ دەرس هەیە زۆر زۆرمان ماوە ینی بۆ ماوە کەمە بۆمان تاو ناگری هیچ ئەجا شتێکی کەش هەنێ تەلەبە هەیە پار نیو مەنجەج خوێنراوە تەلەبە دەرەجەی بەرزیە ناوە تێگەی دەرەجەی بەرزیە ناوە بە نابێ ئەو ڕەوانیەکە حسابی ئەم ساڵی ئەمەی بۆ بکرێت و مەسەلەن 97 ناوە ئەم ساڵ مەنهەجەمی داخڵە ئەو حسابی بۆ بکرێت. ئەگەر بابەتێکی وا. چەند ڕۆژێک بەر لە ئێستا وەزیری پەروەردە لە تۆڕی کۆمەڵاتی فەیسبووک لە کۆمێنتێکدا لەو بارەیەوە ڕایگەیاند، داواکاری قوتابیان گونجاو نییە و ئەوان لە بەرژەوەندی قوتابیان بڕیار دەردەکەن. هاوکات بەڕێوەبەری پەروەردەی سلێمانی دەڵێت، ئەوان کار لەسەر داواکاری قوتابیان دەکەن و بە ڕاوێژ لەگەڵ وەزارەت کار لەسەر ئەو بڕیارە دەکەن و جارێ بڕیاری کۆتاییان نەداوە. من ئەگەر هەر ڕەئیەک بەم لەبەر ئەنجومەنی وەزارەت کۆمەڵێک شتین و وە بە تەسفیە دەدرێت لەوانەیە ڕەئەکەی من زۆر باشی بێ بۆ خوێندکار ئەمە بکەم لەبەرەوەی بڕیارەکە بەدەستی منا نیە دامان ناوە بۆ گفتوگۆی وە ئێستا بڕیاریشمان ناوە لە گفتوگۆیان و هەندێ جار من و تۆ قسەکەین ئەمەی من و تۆ لە لاوە قسەکەین نابێتە بڕیار لەبەر ئەوە هەتا ئێستا بڕیارمان نایە و یاداشتەکانیش لای بەڕێز وەزیری پەروەردەیە و خەریکی موناقەشەین. قوتابیانی دوانزەی ئامادەیی ماوەی هەفتەیەکە لە سلێمانی خۆپیشاندان دژی کەمکردنەوەی پرۆگرامی خوێندن ئەنجام دەدەن، بەڵام وەزارەتی پەروەردە لەگەڵ داواکارییەکانیاندا نییە، چونکە هیچ هۆکارێک نابینن بۆ کەمکردنەوەی پرۆگرام و ساڵێکی بێ گرفت بووە بۆ پرۆسەی خوێندن، قوتابیانیش دەڵێن بەردەوام دەبن تا وەزارەتی پەروەردە گوێ لە داواکارییەکانیان دەگرێت. ڕامیار عوسمان، کەناڵی پەیام، سلێمانی.